ئەی بۆچی من وام؟ هۆکارەکەی چییە؟ ئەی کەسانی تریش وەک من نین؟ ئەوانیش حەز ناکەن هەر خۆیان سەرکەوتوو بن؟ ناوەڵا ئەزانی کچی من ئەم حاڵەتەی تۆ ئێمە لە دەروونزانیا پێی ئەڵێن غیرە، چکۆسی. غیرە چیە؟ هەست و شعورێکە لە ناخی هەموومانا هەیە، بەڵام لای تۆ زۆرە، لای ئێمە بە ڕێژەیەکی کەمە. ئێمە جار جارێ حەسوودی بە یەکێکەین، پێمان ناخۆشە یەکێ لە ئێمە باشتر بێ، یانی خۆمان مقاوم ناکەین بە یەکی تر حەزەکەین لەو باشتر بین، ئەمانە هەر هەیە. بەڵام کێشەکەی تۆ چییە؟ زۆر زۆر بووە غیرەکە، بۆتە هۆی ئەوەی کە تۆ ئێستا ئەم حاڵەتەو تووش ببێت، بە کەس مورتاح نەبی، غەمبار بی، دڵتەنگ بی، بە ئاسانی تووڕە ببی، کێشەو بۆ دروست بێ تا دوایی. یانی کەیسەکەی تۆ حاڵەتی غیرەیە، حەسوودی. بەڵێ. کاک تۆ گیان تۆ بە چیا ئەزانی کە من غیرە ئەکەم و حەسوودی بە کەسانی تر ئەبەم؟ وەڵا کچی من بە چیا بزانم خۆ من وەکو تۆ نیم هەر کەسێ ببینم یەکسەر بڵام وەڵا هەموو شتێک ئەزانم من بە نیشانەکان ئەیزانم بەو سێ دانیشتنەی کە دانیشتوین بەو نامانە و مەعلوماتانەی کە دایکت و خوشکەکانت پێیان ناوم بە قسەکانی خۆتە بەوە ئازانم تەبەن غیرە کۆمەڵێ نیشانەی هەیە باوکە گیان غیرە و حەسوودی کۆمەڵی نیشانەیە یەکێک لەوە بە سەرکەوتنی کەسانی تر غەمبارە بێ لە تۆیا هەیە دووەم، حەز ناکات هیچ کەسێ لەو باشتر بێ، ئەمە لە تۆیا هەیە. سێیەم، کاتێ کە یەکێ سەرکەوتووە بێ وازانی لە بەشەکەی تۆی خواردووە. نان خواردن و خەو و ئیسراحەتێ وەکو جاران نامێنێ، چونکە دایمەن تۆ هەستەکەی شتێک هەیە تەحەدا دەکات، شتێک هەیە ئەیەوێ بەشەکەی تۆ بخوات. لە هەمان کاتیشا کە یەکێ سەرکەوتن بەدەستێنێ تۆ پیرۆزبایی لێ ناکەی. لە هەمان کاتیشا کاتێک کە دایک و باوکە قسە و مناقەشە و لەگەڵ ئەکەن ناچی گفتوگۆ بکەی لەگەڵیان و شتەکان ڕووکەیتەوە ڕێی لێی ڕاکەی لە وەڵامەکان ڕاکەی هەموو ئەمانە و ئەو نیشانانەی تریش کە لە نووسینەکانا هەیە من وەختی خۆی هەموویم بۆ باس کردی هەمووی نیشانەی ئەوەیە کە تۆ غیرە و هەیە ئەین مەعقولە خوشکەکە قاتێ جل کرا چی تایە بە چیا زانی یەکی حەسوودی و پێ بە کە تۆ قاتێ جلی کڕی ئەگەر بەرامبەرەکە و نەیگوێ خوا پیرۆز بێ و یا بە لالوتێکە و سەیری ژن جامە چوو نازانم چی و لە نرخ کەم کردوانێ ئەکی تەمە حەسوودی و پێ بە یعنی ئەمە غیرە و لێکات کە بۆ شوێنێک گەڕۆین لە یاخود ئیشێگەکەی کە لە ئیشەکە دەستخۆشی و لێ نەکرد ئەمانە نیشانن کچی من کە دەرەکەوێت تۆ ئەم حاڵەتەو هەیە و ئەبێ خۆشت چارەسەری خۆشە بکەی ڕێنمایی زۆر هەیە شت زۆر هەیە ئەتوانی ئیشی لەسەر بکرێ.